سوفیانی سەوری ڕەحمەتی خوای لێ بێ یەکێکی ترە لە تابعین. خالیدی کوڕی سەقەری سدوسی ئەفەرمێ باوکم ڕەفیقێکی تایبەتی سوفیانی سەوری بوو. گێڕایەوە وتی چووم بەلای سوفیان لە دەرگام دا و ڕێگایان دا بچمە ژوورەوە. چوومە ئەو ژوورەی کە ئەوی لێ بوو بەس ئەو هەستی پێ نەکرد. دەستی بەرز کردبووە بۆ ئاسمان و بە گریانەوە هاواری ئەکرد ئەم یەحسەبوونە ئەم یەحسەبوونە ئەنا لا نەسمع سرهم ونجواهم وا ئەزانن ئێمە گوێمان لە پەنهانیەکان و چرپە چرپ و سرتە سرتیان نییە. لەگەڵ ئەم ئایەتەیا و هاواریش ئەکا بەلا یا رب بەلا یا رب بەڵێ ئەی خوای پەروەردگار ئەوە ئەزانین کە ئاگات لە پەنهانیمانە و لە نهێنیەکانمانە. ئەوجا ئەفەرمێ هەر ئەگریا و هەنیسکی هەڵەدا. دەستی بەرز کردووە بۆ سەقفەکە و بۆ ئاسمان، فرمێسکیش بە ڕیشی ئەهاتە خوار. ماوەیەکی زۆر لەوێ دانیشتم، بەڵام کە لای کرد بە لای منەوە، منی بینی دانیشتووم و جەوەکەی لێ تێکچوو، پاشان دەستی نزم کردەوە بە خێرهاتنی منی کرد.